کوبونەوەکە بۆ ئەوە بوو تاکوو کوردەکان بە بەشداری چالاکانەی خۆیان لە هەڵبژاردنی پەرلەمانی عێراقدا دەنگی کورد لە بەغدا بەهێزتر بکەن. بەڵێ، جارێک تر ئێمە وەکو نوێنەری پارتی دیموکراتی کوردستان بوو هەموو شارەکانی ئەوەی جالی کوردی زولێ بە تەمای سەردانیانین هاندانیان بتەین بوو دەنگدان بوو لیستی 213 بەشتێکی پیروز دەزانین، بەشتێکی زوو گرنگ دەزانین، چونکو سەرکەوتنی لیستی 213 سەرکەوتنی هەموو کوردستانە، سەرکەوتنی ڕێبازی بارزانی و خوێنی شەهیدانە. جارێک تر سوپاسی هەموو کەسانە، ئەو برادەرانە دەکەین و خەڵکانە دەکەین کە بەشدار لەگەڵ کردوین، دەوام لێ دەکەین کە بەشدار بدەن دەنگدان، زووترین کەس بەشدار بێ دەنگدان، چونکو جارێکی تر دەنگی هەر کەسێک قیمەتی هەیە، ئەتوانێ دەور ببینێت، ئەتوانێ گۆڕین بکە لە کوردستان. لە ولایەتی داڵاس پتر لە 4000 کوردەژین کە چاوەڕوان دەکرێت زۆربەیان بەشداری هەڵبژاردنەکە بکەن. ئەس محەممەد ساڵح عەبدوڵڵا قاد و زێباریمە، نیشتەجێ داڵاسم ئەمریکا. پێویستە بوومە خراپ کە بچینە سندۆقی دەنگدانێ، دەنگی خۆ بدەینە لستە 213، لستە شەهیدت کوردستانە، لستە ئاوێدانیەیە، لستە سەرۆک بارزانیە. بۆ ئەوەی دەنگدەران بتوانن دەنگ بە لیستی دڵخوازی خۆیان بدەن، پێویستە کە ڕچاوی یاساکانی هەڵبژاردنەکە بکەن. ئاستێنەتەوەی چییە؟ من دوو عەسێ عەیالی هەی، من کوڕێکی هەی 9 ساڵە، کچێکە 5 ساڵە و 3 ساڵە. هەکو بچیکێت من تێتە دەنگدانێ، دێ عەیالی من گەل بن. حتا وێرێ دێ مقامێت کوردی سەر بن، دەویستێ دێ چیم دەنگدانێ دەی. کۆڕ و کۆبوونەوەی لەم چەشنە دەرخەر و دەربڕیە و ڕاستییە کە نەتەوەی کورد لە باشووری کوردستاندا دەیەوێت لە ڕێگای خەباتی سیاسی دموکراسی و پەرلەمانیەوە ویست و داخوازێت دموکراتیکەکانی خۆی لە عێراقی نوێدا بچەسبێنێت. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، داڵاس، تێکساس.